خورپەی ئەوین. تۆ لەوێوە ئاهێک بکەیت، من لێرەوە سەد برینم ئەکولێتەوە. تۆ لەوێوە ئاغ هەڵکێشیت، من لێرەوە 1000 جار سوێم ئەبێتەوە. تۆ لەوێوە تنۆکێک ئەشک بڕێژیت، من لێرەوە ئەبمە پاساری بەرباران. تۆ لەوێوە هەنسکێک بەیت، من لێرەوە پڕ ئەبم لە ئازار و ژان. تۆ لەوێوە خەندەیەک بێتە سەر لێوت، من لێرەوە وەک درەخت ئەکەومە چرۆ. تۆ لەوێوە تاسەیەکی دیدار بکەیت، من لێرەوە پڕ پڕ ئەبم لە بوونی تۆ.